پرۆگرامی سێوی ساوز بە سپۆنسەری ئەوینستی دوو. بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لەبێ ئەم کاتتان باش بێت بۆ هیوایم تەندروستی هەموو زۆر باش بێت و ڕۆژێکی باشتان بەڕێ کردبێت و دووربن لە هەموو نەخۆشییەک و لە ڕێی پڕۆگرامەکەوە وەک هەمیشە هەوڵین کە چەندین خواردنی بەتام و هەروەها بەسوود زیاد بکەین بۆ سەر سفرە و خوانەکانتان و چەندین زانیاری تەندروستیش لە ڕێی پزیشکە بەڕێزەکانەوە بگەینە ئێوەی ئازیز. ئێستاش دەچمە لای شێف دیار بزانین بۆم ئێوارەیە چیمان بۆ ئاماداکا. شێف دیار سڵاوت لێ بێم کاتت باش بێ. بەخێر بێم کاتت چۆنی؟ باش ئەحواڵت؟ تەندروستی و چۆنە؟ زۆر باش من تۆ چۆنی؟ شێف ئەمڕۆ سەر مێزەکە و ئەوەنە ڕەنگاو ڕەنگە حەزەکەم هیچ لێ نەنێی حەزەکەم هەمووی ئار ئاوا بهێڵیتەوە بۆیە هەر سەیریان کەم. ئەی منیش بۆیان لێ کرد ئاوا حەزم لێ بۆیە ئاوا سەیریان کەی. خواردنی ئەمڕۆمان چی و چییە؟ خواردنی ئەمە ئەمڕۆمان ئەم دارانە هەمیشە بینیومانە گۆشتی پێوە کەن بەس ئەمڕۆ تۆ جیاواز بەکاری ئەمڕۆ وام لێ کردم با بۆی هەرج نەبێ مناڵەکان بیخۆن. بیخۆن ڕاستە. باشە ئەمڕۆ چی و چی ئامادە ئەکەی؟ ئەمڕۆ سوپێکی سەوزەواتە. باشە. بە گەرمەشامی و شوفان. لەگەڵ گێزەر و پیاز و قارچکە. قارچک باشە. و بیبەری ئەلوانیشی لەگەڵا تێکەڵ جوان سوورەکەینەوە و لەگەڵ ئەم بەهاراتانەیە. باشە بەهاراتەکان چی و چین؟ کاری زەردەچەوە، ئاڵاتی ڕەش، هۆڵ بیبەر، جاترە، سیری هەڕاو و زیرە، تۆزێکیش ماجی. ماجی باشە. بێگومانم کە بە کەرەش ئامادەیەکەی لەبەرئەوەی یەکێکە لە خواردنە ئەساسیەکانی تۆ یانی یەکێکە لەو کەرەستە ئەساسیانەی کە هەمیشە بەکاری ئەهێنی و تامیشی زۆر خۆشە بۆ بە تایبەت بۆ سوپ. شێف ئەم پێکهاتانە چۆن با بڵێم پێکەوە ئامادەت کردوون؟ ئەمە خۆی هەر خواردنێکی عالەمییە زیاتر ئیتاڵیا زۆری خوارد. باشە. ئەم گەرمە شامیە لەگەڵ ئەوانە بێکە سوورەکرێتەوە. سەرەتا کامیان سوورەکەیتەوە پیازەکە؟ هەر چواریان بێکە هەمووی بەیەکەوە؟ کە ئەی قارچکەکە؟ قارچکەکە جسای جنم ئەویش لەگەڵا سوورەکەمەوە. زۆر چاکە. ئەی بۆ من قارچکەکەو بۆ نەجنم ئەمڕۆ؟ ئێ وەڵای خۆ باش نییە دەسیشم حەزەکەی دەسم گەلە گەلێ مەمنون. با هەر بشۆم بەس من لەگەڵ هینا بەینم نییە دەستکێش ها بەخوا شێف. وەڵای خۆی ڕاستەکەی ئەمڕۆ با من شاگردێکی باش بم بەس با لەگەڵ هینا شاگردێکی بەوەفا بە بەوەفا بم ئا بەس قیاسی ژنینەکەی چۆن بێ؟ کێشەی نییە هەر چۆنی هەر چۆنێک بێ من زیاتر قارچک ئاوا ئەجنم ئیتر نازانم چۆنە بێ بۆ تۆ عەیبی نییە زۆر باشە خراپیش بێ قسە ناکەم تازە قسە ناکەی شێف زیاتر ئەو خواردنانەی کە بۆ نمونە بەسوودن بە تایبەتیش بۆ هاوینان ئەم پێکهاتانە بڵێ خۆت تێکەڵیان ئەکەیت بۆ ئەوی سوپێکیان لێ دەرچێت یاخود. ئەتوانی خۆشت تێکەڵیان کەی باشە. بەڵام ناتوانی هەموو شتێکیش تێکەڵ کەی لەوانچێ نەگونجێ لەگەڵیا تامی خۆش نەبێ لەگەڵیا بەس چۆن سامانە ئەمانە هەمووی بۆ نمونە گونجاوە. چی لەگەڵ چیا ناگونجێت بۆ کاتی ئامادەکردن؟ ئەزانی چۆنە بۆ نمونە ئێستا ئەو تەماتی تێ ناکرێ. ڕاستە. بە هیچ شێوەیەک بیبەری تونی ئەلەمەی تێ ناکرێت. باشە ئەگەر بمانەوێ بۆ نمونە ئێستا من لەوانەیە حەزم لێ بێت قەرنابیتی بۆ زیاکەم یاخود بڕوکلی بۆ زیاکەم. کەلەرمیشی بۆ زیاکە ئەبێت. کەلەرمیشی بۆ هەردوو زیاکەی نەوعەکەی بەڵێ ئەبێت؟ ئا ئەبێت. باشە زۆر کەواتە ئەم ئەکرێت. پێکهاتانە پێشتر خوێندنەوەی بۆ ئەکرێت لەلایەن ئای چۆن شێفەکانەوە بەڵێ بۆی کە بەڵێ. بزانێت چی لەگەڵ چیا بەڵێ ئەگونجێ؟ ئەڕۆڵا وا ئەبێت کارێ بکەی کە. چۆنە شێف؟ زۆر جوانە. زۆر جوان جنیومە. عەیبی نیە. باشە عەیبی نیە. ئینجا ئەمەوێ پرسیاری ئەوەش بکەم ئەی بۆ بەهاراتەکان چۆنە؟ بەهاراتەکانیش ستانداردە بۆ ئەم جۆرە سوپانە یاخود ئەکرێ کە ئێمە. ئاساییە توانی بەهاراتەکان بەکار بێنی ئەشتوانی بەکاری نێنی بە دڵی خۆتەوە هیچ کێشەی نابێ بەهارات. باشە بەڵام سەر بەهارات. زیاتر سوپێکی لەم شێوەیە ئەو بەهاراتی کە زۆر ئەساسیە تیایا بێت چیە؟ ئۆریگانۆ. ئۆریگانۆ. وە لەگەڵ جاترە. باشە. سیریش بەڕاستیەوە بۆ هەموو سوپێک ئەتوانی بەکاریان بێنی هیچ کێشەیەکی نییە. هیچ کێشەیەکی نییە. زۆریش باشە. باشە ئەگەر بکرێت بۆ نمونە شۆفانەکە هیچی تری بۆ زیاد نەکەی ئەوە چۆنە؟ ئینجا هەستەکەم ئەمڕۆ نە ئارد نە هیچ بابەتێکی تر نەهێناوە بۆ خەزمونەوە چونکە شۆفانەکە خۆی کەواتە ئێمە ئەتوانین ئاردیش لە بری شۆفان بەکار بێنین هەموو کات؟ زۆر زۆر ئیعتیادی و زۆریش خۆش و بەسوودیشە. بەڵام شۆفانیش زۆر ئاماژە بە بڵێین بابەتە تەندروستیەکانی ئەدرێت کە زۆر من باشە زۆر هەست دەکەم بەکارێنم لە خواردنەکانیشما. زۆریش بەڵێ. با بڵێین باشە بۆ تەندروستی ئێمە بە تایبەتیش بۆ هاوینان یاخود ئەو کەسانەی کە وەرزش ئەکەن. شێف هەست دەکەم ئیشەکەو زۆر خۆشە بەخوا. بەخوا. ئەڵێی بێمە جێگاکەو ئیتر لەمەودوا. وەرە قەینا وەرە. ئینجا خواردنی تر ئەمڕۆ چیمان هەیە شێف؟ هەر سوپمان هەیە یان؟ ناوەڵا ئەمە ئێوە پێڵن جاجک وانیە؟ جاجکی پێڵین باشە. ماستە. یەکسەر کەوت جاجک ماست و شویت و خەیار و. ئەوە هینێ کشمیش و کشمیش و جاترەش. باشە من ئەمە یەکەم جارمە بیبیستم کە کشمیشی تێ بکرێت. کشمیش ئەبێ زۆر بە کەمی تێیکەی. زۆر بە کەمی. زۆریش خۆشە لەگەڵیا. تاوەکو ئێستا ئەوەشیانم ئەوەسا نەخواردووە. پیاز و گێزەرەکە لەگەڵ زۆر گەرمە باشە. شامیەکە با جوان سوورەوە بێ. کەواتە ئەو بابەتانەی کە پێویستیان زۆرتر بە سوورکردنەوە هەیە تۆ بەڵێ بەڵێ. سووریانەکەیتەوە نیە؟ ئەرێ وەڵا. زۆر باشە. ئەمە ئەمە جوان سوور بێتەوە دوای شۆفانەکەی تێکەم. باشە زۆر جار هەیە من شێف کاوە سوپ دروست ئەکەم باشە یان گەورەن زۆر باشە ئەی بینێ. قەبارەکانی شێف زۆر کاتێ کە من ئەو بابەتانە دروست ئەکەم بڵین بەهاراتەکانی تێ ئەکەم باوێکیش بکەمەوە بە دەستما باش. شێف بەهاراتەکانی تێ ئەکەم بۆ ئەوەی کە سوور ببێتەوە ئەمە تا چەند ڕێگەیەکی دروستە بۆ ئەو بابەتە؟ وەڵاهی من بۆ خۆم وای لێ ناکەم خۆ ئەشبێت بەڵام ئەشکرێ؟ ئەشکرێت من بەڵام ئەڵێم لەوانەیە گەر بۆن و سووری تامەکەی کەمەوە ئەڕوا لاچێ. نەڵێم بە پێچەوانەوەیە. مەگەر زیرە؟ زیرە. زیرە ئاساییە لە ناوێ سووری کەیتەوە یان سووریشی نەکەیتەوە عەتیادیە زۆر بەس جار هەندێ هەیە من ئەڵێم بەهارات با هەیە من ناتوانی ئەڵێم با بەهاراتەکانی تێکەم بۆی زۆرتر تام بۆنەکەی بگرێ و ئەڕوا. سوور ببێتەوە لەگەڵیا کەواتە ئەو ڕێگەی من وابزانم هەڵە بووە. ئێستا تۆ گەر وەنیە؟ تەپسێ لێ بنی تەپسێ ئامادە بکە باشە. بەجێ ئاوی وە بگرەوە ئەو ئاوە زیرەی تێ سۆسەکەی بکە کە بەڵێ ئەکرێ بەڵێ بە باشە. دۆشاو و بە زیرە بە سیری هاڕاو بە کەرەوز و بە تەرخون هی ئاوی. وشک یان تەڕ ئەو دوانە تەرخون و کێشەی کەرەوزەکە نیە کێشەی نیە؟ لەسەر چاوێکی جوان ئاو ئاگرێکی بۆ کزکە یەک قوڵپێ بەو دۆشاو و ئاو و سیر و شتانە کە بڵێی تێیەکەی بیکوڵێنە یەک قوڵپێ کە تەپسیەکە ئامادە کرد بیکە بەسەریا هەرچەندە بابەتەکە حەقمان حەقی بۆوە نیە ڕاستە. بەڵام ئەوە زانیاریەکە بۆ ئەو بەهارات ئەو مەبەستمە. زیرەیە کە کوڵاند ئەو تامەی نایە کردت بەسەریا دوای زیرەکە بکە بەسەریا ها لە تەپسیەکە لە کۆتاییا. پێگەیشتوو و پێ نەگەیشتوو و کوڵاو ئا بۆ شێوازە زیرەکە بکە بەسەریا زان چی بۆن و بەرامیکی هەیە. کەواتە ئەو وەبزانم معادلی من کە بەکارم هێناوە هەڵە بووە. هەڵە نییە بەڵام هەڵە نییە بەڵام ئەو تامەی ئەڕوا زۆری زۆرتر تامەکەی نییە ئەڕوا. یانی کەم بەڵێ ئەمێنێتەوە. زۆر قاچکەکەشی تێکرد. قاچکەکەش کەواتە یەکەم شت پیازەکە تێکرد ئەمن دوای ئەوم ئەوە. کێشە شۆراوەتەوە با ئەوە بزانین. دەست خۆش قارچکەکە تێکرد ببورە بەڵێ. پیازەکە تێکرد دوای ئەوە گوێزەر و بۆ بڵێن گەنمە گەنمە شامیەکە شامیەکە. ئینجا قارچکەکە. بەڵێ بەڵێ. ئەمە ئێستا ئەوە با بەتایبەت. تۆزە سوور بێتەوە من ئەم بەهاراتانەی کە ئامادەم کردووە. باشە. وەکو ئاڵاتی ڕەش و پۆل بلی پۆل بیبەر خەریکە پۆل بلیمەر ئەڵێم. پۆل بیبەر. پۆل بیبەر زۆر بیبەری ناوێکی تون ناخۆشە. بی ئا پۆل بیبەرە ئا بەڵام بەڵێ. بیبەری تون ئەتوانین بڵێین بیبەری تونی هاڕاو. جاترە و سیری جاترە. هاڕاو زیرە و ئەوانە ئەڵێ مەلاش غەڵا ئەکا. ئا زۆر ئاساییە. یەکسەری لەگەڵ سوورکردنەوەکەی تێکرێ بەس ئەمەی من باشە. زۆر ئەعتیادی لەگەڵا سوور بۆی ڕەنگی بگرێ. بۆی ڕەنگ بگرێ ئا بۆی ڕەنگی باشە بگرێ. ئەو با بڵێین شۆفانە ئه. لە دوای تێکردنی نا ئاو تێکەی یاخود لەگەڵ نا یانا ئێستا یەک تۆز یەک سووریەکەیتەوە؟ تۆزمە کە سوور بووە تێکم لەگەڵا تۆزە سووریەکەم بوو سووریەکەیتەوە. ئەوجا ئاوی تێکەم ئاویشم ئاخر بۆ شتە گەرم ئەوە کردووە. بە ئاوی گەرم ئا ویستم بەڵێ. پرسیاری ئەوەت لێ بکەم بەڵام ئاسایی ئاوی ساردی تێ ئا بکرێت بەڵام یاخود تاخیر تەکا تۆزێ زعادە تۆزێ ئاوی سارد تا قوڵ ئەهێنێتە کەواتە قۆڵم تاوەکو زۆری ئەمە ئەوێ. دروست دەکەن بۆ کابانەکان ئەتوانن کە تۆزێک ئاویش هەر لەناو کتریەکا بێت دەتوانن تەواو ماڵەوە بخرێتە سەر توانی کترێ ئاگر و بێت. ڕاستە ئا ئەو ئەوجا ئاوم بۆ بابەتەی گەرم تێ کردووە و. بکرێت زۆر باشە. ئیشەکە زوو دێتە دەست. شێف بیرۆکەی با بڵێین ڕازاندنەوەی میوە بەڵێ. لە زۆر ڕێستۆرانتەکاندا ئەیبینم و بە وا. تایبەتیش لەلایەن شێفەکانەوە زۆر جار و یەکێکیش لەو شێفانەی کە زۆر حەزی لە ڕازاندنەوەیە تۆی هەموو جارێک باس لەوە کەم ئەڵێم ئەگەر قاپەکەی بە تەماتێک و خەیارێکیش بێ هەرێ هەرێ ڕازێنێتەوە هەرێ ڕازێنمەوە. ڕازێنێتەوە باوەڕکە ئەمە هەموو زۆر شۆن. شێفەکانی جیهان وان یان؟ زۆرینەی زۆریان وان. زۆرینەی زۆریان ئێستا وان؟ من لە قاپێکی ئاوایە جار وا بووە سوپێکم کردووە یان شۆربایەکی نیسکێنەم کردووە ئەگەر هیچم دەست نەکردووە بە جاترە ڕازانەوەم بۆ کردووە یان ناوی پارچەیە خۆم لایان نەعنا نووسیوە. یان پارچەیە نەعنا. خۆ بینیت چەند جوابم لێ وەکو کردوون. کێکی لەدایک بوو ناوی ئا خۆم ڕێک نووسی وایە. شتێکی جوانە بێگومان هەم کۆمەڵێ فکرەی جیاواز و هینە. قۆزی شامم دروست کردووە ناوی خۆم لێ نووسیوە بە کونجی. بە کونجی؟ زۆر باشە ئەمە چۆن وەسفی زیاتر خۆم ئەکەم ئەگەر نا بێگومان یەکێکی لە شێفە هەرە دەست زۆر ڕەنگێنەکان و سوپاس ئەکەم. ماندوو نەبی بژیت. ئەم ڕازاندنەوەی میوەیە زیاتر لە کوێ زۆر بەکار ئەهێنرێت جگە لە ڕێستۆرانتەکان؟ مەبەستی وڵاتان یان ڕێستۆرانتەکان؟ لە ڕێستۆرانتەکانە. زۆرینەی ڕێستۆرانتەکان کە کافێن ئەی کە کافێی تیایە کافێی ئا تیایە. بەڵێ کافیەکان بەکاری ئەهێنن و ڕازانەوەی بۆ ئەکەن و شەربەتخانەکانیش بە هەمان شێوە. بابەتێکی چۆن ئەیبینی تۆ شێف ڕازاندنەوەی میوە گرنگە؟ وەڵڵاهی باوەڕکەی خواردن لە سەی ڕازانەوە زۆر دەوری هەیە. بەسا سەی ڕازاندنەوە. ئەرێ وەڵا پاک و خۆی پێی خاوێنیش ئەوەی و. کە خواردنەکە دروست ئەکەیت و پێشکەشی ئەکەی زۆر جار ئەڵێ هەنێ کاتێ خواردنەکە چەنە تامیشی زۆر خۆش نییە بەڵام لەبەر ڕازاندنەوەکەی ئەونە ئەی ڕازاندنەوەکەی چۆن. جوانە حەزەکەی هەر سەیری کەی. ها هەندێ پیاوی حەزی لێیە پراخ نیە بەس ئەونە جوانە پیاو حەزی لێ ئەکا وایە. زۆر باشە چیتر ئەڕازێنیتەوە لێرە مۆز هەیە سێو هەیە سێوی میوەکان بەو سەوز هەیە. شێوازەیە. ئەمە دوایی باشە. لەسەر تاسێکی تایبەتی خۆی. خۆت دواتر ڕازاندنەوەی جیاوازتری بۆ ئەکەی. بەڵێ بەڵێ شتێکی زۆر زۆر جوانی بۆ چاکە. ئەکەم ڕازاندنەوەیەکی بۆ ئەکەم ئێستا پێم ناڵێ. ئێستا پێم ناڵێی باشە سوپەکەمان گەیشت بە کوێ چەنێکە نزیکەی هەستەکەم دە دەقەی دە بەڵێ ئێستا دەقیقەیەکە بێ ها لەسەر ڕەنگی ئاگرە گۆڕای بینی چەند ئەومیش جوانە. خەریک بوو هەڵەیە بکەم ڕەنەکەی ڕەنەکەی بێگومان هەستەکەم هی زیرەکە بێت وانیە شێف؟ ئا زیرەکە و زیرەکە کاری. لەگەڵ زەردەچەوەکەش زەردەچەوە کاریم تێکەڵ کاریەکەش کردبوو بیرم تێکەڵە نەبوو. کردبوو باشە ئەمە چەند چەند خولەکێ بێ بۆ ئەوەی کە پێ بگات بە تەقریبی؟ وەڵی دە دەقەی بەسە. هەر دە دەقیقەی بەسە؟ دە دەقەی بەسە زۆر جوان دەرەچێ. زیاتر ئەم بابەتانەش وەبزانم ئەبێ دەها وەکو ئەو ڕۆژە کە ئاماژەمان پێ کرد بۆی هەڵنەبزڕکێ وایە. ئەبێ لەبری شۆفانەکەش وابزانم ئەو کێشەی هەیەتی یاخود نا نا ئەبێ هەر نا تێکی کەمترە بەی کەمترە؟ بەڵام شۆفانەکە خەستێ کاتەوە خەستێ کات و کەواتە بێ جوانیشی ئەکات هەستێکەی یاها ئەبێ ئەمە زۆرتر ڕەنگێکیشی جوانی هەیە. تێکدانی هەبێت زۆر چاکە. هیچ بابەتێکی ترێ توانی جگە لەوانەی ئاماژەمان پێکرد زیایکی بۆ ناو سوپەکە یاخود؟ ئەتوانی کەلەمی بۆ زیاکەیت بە دڵی خۆت توانی چەند بیبەری ئەلوانیش توانی بۆ زیاکەیت بە تایبەت ئەم بیبەری سوورەیە ئەلوانی زۆر سوور جوانێکە دیارە ئێستا من لەبەری ئەوەشی ڕەنگەکەی تێکەم. زەرد و بۆ نمونە بەڵێ. گوێزەری تیا بتوانی بیبەرێکی پارچەیەک بیبەری سووریش ئەگەر بجنی تێکەی لە سەوزەواتەکانە شێف بۆ نمونە نەعنا بێت هی نەعناش. وشک یان بابەتی تر هی وشک هەبێت ئەتوانین ئێمەش ئەگەر ئەوانەشی ئامادە بۆ بوو لە زیاد بکەین؟ دوای ئامادە بوون لەسەر قاپێکی ئاوکەداو ناتوانین نەعنای بۆ داکەی. کەواتە بە کوڵان نا. بە کوڵاندن دوای ڕەنگێ گۆڕێ. ڕەنگێ گۆڕێت. یەکسەر ڕەنگی گۆڕ تامیشی تۆزێ لاوەچێ ناخۆش بێ بۆ ئەم سوپانە. ڕاستە. کەواتە بابەتی ئێستا دروستکردنی با بڵێن ئامادەکردنی زەڵاتەکە هینا ڕازاندنەوەی میوەکانە ببورە نەک زەڵاتە چیتر لەگەڵ ئەو جاجکەیە. باشە جاجکەکەش ئێستا ئامادەکەی؟ جاجکەکە ئێستا تۆزێکی تر ئامادە باشە جاجک لە هەموو شارەکانە شێ وەکوی کە تۆ لە زۆر شارکارت کردووە هەموو شارەکان وەکو یەکە دروستکردنی جاجکان ماست و خەیار و شویت و خوێیە لای ئێمە ئەوە نەیە. لای خۆمان ڕاستێک هەر ئەوەیە بەڵام ئێستا زۆر شوێن بە تایبەت مەنتیقەی کەرکووک باشە و هەولێر من خۆم ئەو شوێنانە خواردنەوە بۆ یەڵم خەڵکی ئەو مەنتیقەیەشم تەقریبا باشە لە کەرکووک و ناوە کشمیشی بۆ زیاکەن کشمیشی بۆ زیاکەن زۆر حەزیان لێتی کشمیش جگە لەوە ئەسڵەن خۆم هیچی تر کشمیش هەیە؟ خۆر نیم بەس لە ناو پیاوان وڵای زۆر کەم خۆم. حەزیان لێتی نازانم بۆ ئەڵێی هەر ئەڵێی وەڵای بابەتی یاپراخە هەر باس ئەکرێ ئەڵێ زۆر ناخۆشە ئێمە نایخۆین وەڵای من زۆر نازانم ڕقم بۆ لە کشمیشە. وەڵای من لە برنجا زۆر پێم جوانە و زۆریش تامی خۆشە شێف. حەزەکەم بەکاریشی بێنم بەڵام بەتایبەتی لە نایخۆم. برنجی کوردیا هەر زۆر جوانە. ئەرێ وەڵا ڕاستە. وەنیە؟ کەواتە لە هەموو ناوچەکانا جاجک بە هەمان شێوە دروست دەکرێت یان شێوازی تر ناڵم هەیە؟ هەیانە بەس تەنها شویتی ماست و تێکە؟ شویت دەکرێت هەشیانە ماست و جاتری تێکرێ. جاترە؟ بەڵێ جاتری باشە تێکەن لە ئەڵێ بۆ هەندێک بۆنی ناوچە دەم. لەوانەیە هەبێت تەنها ماست و ئەوەی کە من لێرە بینیومە زۆر کات هەیە بۆ نمونە جگە لە ماست و خەیار و شویتەکە سیریشی تێکرێت. سیریشی تێکرێت بەڵام بە کەمتر. بە کەمتر؟ زۆر بە کەمی. وەڵی من بینیم شەکریشیان تێکردووە. شەکریشیان بەس بۆ خۆم تێکرد. ماست و نەمکردووە شەکر زۆر ناشیخۆم. خۆشە شێف. بۆ مناڵی خواردوومانە. خواردوومانە هەر زۆر زۆر تامی خۆشە جێیەکی ماست و هەبوو شەکر. کاتە. بە تایبەتیش لە هاوینانا لە بەرەوەی هاوینان ئەڵێن ئەها ماست فێنککەرەوەیە توانی کەمێک ئەوە زمانی شەکریش ئاڵتونی تێکەی. خۆمان بوو. جیلی ئاڵتونی کاتی جیلی خۆی بووە. ئاڵتونی. ڕاستە. زۆر باشە شێف من ئەچمە لای میوانەکەم بۆ زۆر ئەوەی باشە. بزانم کە یاخود بڵێم کۆمەڵێک بابەتی گرنگ ئەمڕۆ پێشکەش بە بینەرانمان بکەین دیارە ئەم ئێوارەیە گفتوگۆ لەسەر بابەتێکی گرنگ دەکەین ئەویش ڕاستکردنەوەی پەلەکانە هەندێک کەس هەیە لە زگماکیەوە خۆی پەلەکانی کۆمەڵێک گرفتی تایە خود هەندێک کەس هەیە بەداخەوە بەهۆی ڕووداوێکی نەخوازراوەوە تووشی گرفتێکە بێت لە نێو پەلەکانیا کۆمەڵێک پرسیاری زۆر و کۆمەڵێک زانیاری زۆر لە بەڕێز زۆر دکتۆر پرۆفیسۆر دکتۆر عومەر شێخ عەلی باراوی دکتۆرا لە نەشتەرگەری ئێسک و جومگەکان و بڕبڕەی پشت و ڕاستکردنەوەی چەوتیەکان و درێژکردنەوەی ئێسکە وەرەگرین داوا لە زۆر بەڕێز دکتۆر عومەرەکەم فەرموێت بۆ ئێرە دکتۆر گیان فەرموو. زۆر بەخێر بێی دکتۆر گیان سەرچاوەکانم باشی زۆر بەخێر بێی سەرچاوەکانم دکتۆر چۆنی تەندروستی چۆنە زۆر بەخێر بێی لەگەڵ خواردنا بینی چۆنە باشی خواردنی کوردەواری زۆرە خۆی یان خواردنی فاست فود و خێرا و کوردەواری زیاتر حەزە لە چێ زۆر؟ وەڵاهی هەر کوردەوارەکانی خۆمان برنج و قەل برنج و بێگومان بێگومان باشە ئەو شتانە من حەزم شێفیش لێ خواردنەکانی زۆر تایبەتە پاش کەمێکی باشە تر ئەچینە لای شێفیش باس سپاسێکم لە سپاستان خواردنەکان و ئەکەم. تامی شێکین بزانین تا چەند گرنگە بۆ ئێمە. دکتۆر گیان با لەوەوە دەست پێ بکەم خۆی خواربوونی ئێسکەکان بە شێوەیەکی گشتی لە بەروی بەڕێزتان بڵین زیاتر کار لەسەر ڕاستکردنەوەی ئێسکەکان دەکەن با بزانم کە خواربوونی ئێسکەکان مەبەست لێ چییە ئایا چ ئەندامێکی لەشی ئێمە زیاتر بۆ بڵێن تووشی ئەوە بێت کە خوار بێت فەرموو. چەوتی پەلەکان بێگومان هەیە زگماکە مناڵ هەر یەکسەر لە دایک ئەبێ پێی خوارە یا دەستێکی خوارە یان یەکێ لە ئێسکەکانی پەلی نییە و دەستی چووە بە ناوە ئەمانە بوارە زگماکیەکانن هەندێکی کەیە مکتەسەب واتە ئەنجامی کارەسات بێ جا سووتاوی بێ گوللە بەرکەوتن بێ ڕووداوی ئوتومبێل بێ چەند جارێ نەشتەرگەری بۆ کراوە دوایی خوار بووە دەمارەکەی تێکچووە یا هەیە وەرەم هەیە لەسەر دەمارەکانی هەیە بەهۆی سووتاویەوانێ کەواتە جگە لەوە حاڵەتی تر لای ئێمە زۆر هەیە ئەوانەی کە ئیفلیجی مناڵانیان هەیە ئەبینی پێیەکەی بەتەواوەتی خوار وەکو قرژاڵەی لێ هاتووە یا ئەوەی تەشەنوجاتی دەماخی هەیە لایەکی دەماخی ئیش ناکا تەماشاکەی ئەو پێی خوار بووە بەرەبەرە بەتایبەتی لە مناڵانە بەرەبەرە خوارترە بێ هەتا ئەگاتە تەمەنی 18 تا 20 ساڵ کە ئیتر لە گەشە ئەوەستێ کەواتە شێوازی زۆرە هەندێکیان وەکو وتم زگماکیە شتێکی ئاساییە هەندێکیان نەوەڵاهی هۆکاری تری لەگەڵایە زگماکی تری لەگەڵدایە یاخود ئەنجامی کارەساتە. زۆر باشە دکتۆر با لێرە پرسیارێک بکەم زیاتر با بڵێین ئەو کاتانەی کە دایکان دووگیانن چۆن بزانن کە مناڵەکەیان بەم شێوەیە ئایا لە سۆنەرا دەرەکەوێت یاخود ئەمە حاڵەتێکە کە لە دوای لەدایکبوونی مناڵەکەوە تووشە بێ؟ بێگومان لە سۆنەرا دەرەکەوێ لەوەش گرنگتر کە مناڵ لەدایک ئەبێ لە ژووری لەدایکبوونە تەماشاکەی پێکەی خوارە و کردارێکی ئاسان هەیە فەحسێکی کلینیکی هەیە ئێمە خوێندکارانی کۆڵیجی پزیشکی فێرەکەین ئەگەر هاتوو مناڵ کە تازە لە دایک ئەبێ پەنجە گەورەکەی پێی بتوانی بچەمێنێتەوە بیا لە پێشەوەی قاچی مانایەوە خۆی ڕاست دەبێتەوە ئەنجامی ئەو پەستانە زۆرەیە کە لە ناو سکی دایکی و ڕەحمی دایکیەتی ئەگەر نەیتوانی ئەو بەر ئەوێ بکەوێ پەنجە گەورەکەی بەر پێشەوەی قاچی بکەوێ مەعنای ئەو کاتە پێویستی بە چارەسەر هەیە هەندێکی کەیانە لەگەڵیانە تەماشاکەی لە فەقەراتیا لە زگماک کیسێک هەیە یا بە تەواوەتی دروست نەبووە کەواتە دەستنیشانکردنیان زۆر زۆر ئاسانە بە تایبەتی لە ژووری لە دایکبوونی مناڵە هەتا زوو دەستنیشان بکرێت زوو بە چارەسەر دەست پێ بکەی زۆربەی زۆریان بەبێ کرداری نەشتەرگەری ئەتوانرێت چارەسەر بەس بەڵام هەندێکیان هەیە ئاڵۆزە هەر لە سەرەتاوە ئەبێ بڕیاری ئەوە بەی لە ئەنجامە پێویست بە کرداری نەشتەرگەریەکان نەشتەرگەریەکانیش بێگومان ڕاستە جیاوازیان زۆرە و بێگومان باسیانەکەین. ئاماژەت بۆ کرد کە هەر لە کاتی لەدایک بوونەوە مناڵەکە پێی ئەزانرێ دکتۆر زیاتر نیشانەکان چۆنن با بڵێین کە کە لەدایکە بێ وەکو وتم پێکەی خوارە بەتایبەت مناڵان لەوەش گرنگتر ئەو موقیمە یا ئەو مامانەی کە لەدایکە بێ هەوڵ بە پەنجە گەورەکەی بیا لە قاچی ئەگەر توانی بیا لە قاچی مانای ئەوەیە خۆی ڕاست دەبێتەوە بەرە بەرە بەهۆی پەستانە زۆرەکەی ڕەحمی دایکی و سکی لەمە دوا پەستانە نەمە خۆی ئەگەر وا نەبێ نەوەڵا پێویست بەوە کە بە ڕێگەیەک هەیە پێوترێ بە ناوی زانایەکی ئیسپانیەوە کە لە ئەمریکا دانیشتوو پۆنسێتی گەچی بۆ دانی پێنج تا شەش لە ماوەی پێنج تا شەش هەفتە هەندێکیان هەیە ئەوە بە کار کەڵکی لێ وەرناگرێ بە تایبەتی لە گەورە بە ڕێگەی ئەو زانا ڕووسیە کە ئیلیزارۆفی ناوە میکانیک و ماتماتیکە بە هەمان شێوە تۆ چەسپێکی دەرەکی بۆ دیاری ئەکەیت ئەمە پێویست بە ڕیازیات دەکات لەو شوێنانە ئەنجامە دانەی بەرە بەرە ڕێکێکەیتەوە بەبێ ئەوەی قەبارەی پێکە کەمتر بێتەوە بەبێ ئەوەی جوڵەی پێکەشی لەدەست با بەبێ ئەوەی هیچ جۆرە هەڵدڕینێکی تێکەوێت کەواتە دوایین چارەسەر ڕێگەی زانا ڕووسەکەی کە پێوترێ ئیلیزارۆف لە کورگان سایبیریا. چارەسەری سروشتی چۆنە بۆ ئەم حاڵەتانە دکتۆر؟ چارەسەری سروشتی زۆر ئەو دەورەی نییە بە شێوەیەکی گشتی بەڵێ چونکێکم بەس ئەوەیە تۆ بەرە بەرە قاڵبی گەچی بۆ تێگری یا دوایش قاڵبی باغەی بۆ تێگری و یاخود ئەو نەشتەرگەری کە وتمان. زۆر باشە بۆ زیاتر لە تەمەنی گەورەکانە چۆنە ئەمە یاخود بڵێم لە تەمەنی هەرزەکاری؟ لە تەمەنی گەورە تەنها ئەبێ بە ڕێگەی ئەو زانا ڕووسیە بێ کە پێوترێ ئیلیزارۆف. مەدرەسەیەکی تایبەتیە ئەو مەدرەسەیە جیاوازە لە جیهانا بڵاو بۆتەوە تەنانەت لە ئەمریکا دوو پەیمانگا هەیە کە ئەڵێن پەیمانگا مەبەستمان لە نەخۆشخانەیە کێڵگەی تەجروبەکردن لەسەر حەیوانات لەگەڵ مەعمەلی دروستکردنی ئەو چەسپە دەرەکیانە لە ئەمریکا دوان هەیە لە پورتوگال هەیە لە هیندستان هەیە لە بەنگلادیش هەیە لە زۆربەی زۆری وڵاتان بڵاو بۆتەوە ئەو شێوازە کە پێوترێ ڕێگەی ئیلیزارۆف کەواتە بە میکانیک و ماتماتیک بەبێ هەڵدرین بەرە بەرە ئەیخەێتە شێوازی تەبیعی و بەبێ ئەوەی قەبارەی پێکە لەدەست با. بە بێ ئەوەی جوڵەش لە دەست با و بە بێ ئەوەی هەڵدڕینێکی ئەوتۆی تێ بکەوێت. زۆر باشە. بەڵێ. کام پەل لە پەلەکانی مرۆڤ ئاسانتر چارەسەر ئەبێت و کامیان قورسترە بۆ چارەسەر؟ بە شێوەیەکی گشتی پەلی خوارەوە ئێمە زووتر دەست پێکەین چونکە بێتە هۆی شەلین، بەڵام چەندین نەخۆشمان هەیە پەلی سەریشەوە هەیە هەر پەنجەیەکی نیە بە جارێ دەستی هاتۆتە تەنیشتی تەنیشتی باسکیەوانێ بە هەمان شێوە بە ڕێگەی ئەو ئیلیزارۆفە باشترین و سەرکەوتووترین ڕێگەیانە چونکە ئەو تەنها متمانە ناکاتە سەر نەشتەرگەری متمانە ناکاتە سەر ماتماتیک و میکانیکی شێوازەکە وەکو لە دەرەوە چۆن بڵێ ئەسکەلەی بۆ دانێی و بەرە بەرەش ڕاستیەکەی تۆ بەرە بەرە ڕۆژانە فێرەکەی لە ماڵەوە خۆی ڕاستی کە کە بەرە بەرە ڕاست بۆ ماناوی دەمارەکان لەگەڵێ ئەکشێ بۆری خوێنەکان لەگەڵێ ئەکشێ ماسولکەکە ئەکشێت. زۆر باشە یەکێک لەو گرفتانەی هەیە ئێستا دکتۆر خۆت ئاماژەت پێکرد کە دەستی کەسەکە یاخود قاچەکانی بە شێوازێکی بڵین ئەچەمێتەوە وەکو قرژاڵی لێ ئەمە هەر خۆی گرفتێکە یاخود یەکێکە لەو گرفتە باوانەی کە ئێمە زۆر جار ئەیبینین ئەم گرفتە چۆنە وەبزانم اختصاصەکەی خۆشە زیاتر لەو بابەتەیە. بەڵێ ئەم گرفتەش بە هەمان شێوەی پەلی خوارەوە هەندێکیان لە زگماک وایە ئەبینی لە ئێسکی کەوەرە و زەند و کەوەرە یەکێکیانی هەر نییە پەنجەیەکی نییە بەرە بەرە ئێمە بە هەمان ئامێر ئەیخەینەوە ناوەڕاست دوایش پەنجەی پەنجەی دووەمی بۆ هەڵیگێڕێتەوە بۆی کاری پەنجە گەورەکە بکات. هەندێکیش هەیە ئەنجامی کارەساتە نەوەڵا بۆ نمونە مناڵ کە ئەکەوێت ئەگەر ئێسکی زەندەکەی شکابێ و ورد بووبێ پاش چەند ساڵێ لێی دەرەکەوێ بەرەبەرە خوارێ بۆ ناوە یا ئەنجامی کارەسات و چەند جارێ نەشتەرگەری بۆ کراوە بەتایبەتی لە مناڵانا مناڵ چونکە لە گەشەدایە هەندێ خواری هەبێ ئەگەر پشتگوێ خراوە بە قاڵب ڕاست نەکردەوە بەرەبەرە خوارەکە ئەبێ بە خواریەکی دائیمی هەمیشەیی تەنها ئەبێ فکر لە نەشتەرگەری بکەیتەوە. لە کاتی نەشتەرگەریا دکتۆر چۆنە چ کاتێک بڕیار لەسەر نەشتەرگەری ئەدرێت واتە ئەگەر بۆ مناڵ بێ یاخود بۆ گەورە بێ دیارە بێگومان پزیشکەکان کاتێک بڕیاری نەشتەرگەریین کە ئیتر دوا هیوا بێت بۆ ئەو کەسە ئەمە چ کاتێکە بۆ کاتی ئەوانەی کە لە نەشتەرگەری؟ زگماکن ئێمە یەکەم جار بە قاڵب بەرە بەرە بۆی ڕێک ئەکەینەوە پاش ئەوی کەوا چەند ساڵێکی بەسەرا ڕۆیشت، ئەو کاتە بە نەشتەرگەری چەسپیەکەین بۆی نەگەڕێتەوانێ و پاش نەشتەرگەرێکەش باشتر وایە هەر قاڵب بەکار بێنێ بە شەوان تا ئەگاتە تەمەنی 18 تا 20 ساڵی ئیتر لەو وەزعەتا ئەوەستێ و جارێکە ناگەڕێتەوە چەوتیە. زانست بۆ ئەم بابەتە لە تەواوی جیهانا ئێستا چۆنە دکتۆر؟ وەکو پێم وتی ئەو مەدرەسە ڕووسیە کە پێی وترێ ئیلیزارۆف بە تایبەتی پاش نەمانی سۆڤێت بڵاو بووە بەرەو ئەمریکا بەرەو ئوسترالیا بەرەو هیندستان ڕووسیا خۆشبەختانە لەوانەیە منیش شارەزایم هەبێ و چەند جارێک چووبێتم بۆ ئەو شوێنە و و ئەو شوێنانەی کە ئەو کۆنفرانسەی لێکراوە بەشداریم کردووە لە هەموو شوێنێکی جیهانا، ئوسترالیا ئەڵێی ئەمریکا ئەڵێی بەردەوام بە پەیوەند لە پەیوەندیدا لەگەڵیانا. لە ماوەی ڕابردووە کۆمەڵێک نەشتەرگەری زۆر زۆر قورسە ئەنجام یاوە بەڵێ. یەکێک لەوانە بۆ کچێکی مناڵە کە با بڵێین دەستی بە هەمان شێوە ئەو کێشە و بەڵێ گرفتەی بەڵێ. هەیە چ کاتێک ئەم بڕیارەی نەخۆشەکان چۆنن کە یەن بۆ لات؟ کاردانەوەیان چۆنە لەگەڵ نەشتەرگەریەکی ئاوا قورسا؟ بەڕاستی لە ڕاستکردنەوەی چەوتیەکان و درێژکردنەوەی ئێسکدا چەنگە شارەزایی من دەوری هەیە ئەوەنگەش گوێڕایەڵی نەخۆشەکە و کەسوکارەکەی زۆر زۆر زەحمەتە ئەگەر بێت و بتوانم من باری دەروونی و کۆمەڵایەتی ئەو نەخۆشە هەڵسەنگێنم چونکە ئێمە لە جیهانا بەڕاستی پێنج جەلسە لە وڵاتان باسی ئەومان کرد بۆ باری جوانکاری پەل درێژ کەیتەوە یان نا. هەر کەسە و شارەزایی خۆی وت، برادەرەکانمان کە لە ئیتالیان، ئەوەی کە لە ڕووسیایە، ئەوەی کە لە ئوستورالیایە، لە ئەمریکایە، لە هیندستان، بە هەمووی گەیشتە ئەو دەرئەنجامەی یەکەم جار تۆ باری دەروونی و کۆمەڵایەتیی نەخۆشەکە هەڵسەنگێنە و لای ئێمە ئێستا باری ئابووریشی هاتۆتە سەر، چونکە تەئمین سەحی نییە، لەوانەیە ئەوە بکات بە بیانوو بۆی کە ماوەیەک خۆی پێ بژیێنێ، بەداخەوە ئێمە نەخۆشمان هەیە بۆم ڕاست کردۆتەوە لە جیاتی ئەوەی سوپاس بێ ئەڵێ کەم ئەندامێکم بڕاوە دەوەرە ئەمە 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 وەنیە یعنی ئاسان نیە تۆ بتانی باری دەروونی و کۆمەڵایەتی نەخۆش بە تایبەتی لە ئێستا کە جیهان بە ناشکری نەبێ بەرەو شەڕ ڕوات بەرەوە ڕوا خەڵک ئارامی نییە لەم لە دڵ و دەریونیان بەس بە گینا وەک باری جەستەیی شتێکی زۆر سەرکەوتووە و سوپاس بۆ خوا خاستەن ئەوانەی کە پەلێک لە دەست دێن یا پەلێکی کورترە یا هەوکردنی لەگەڵایە هەوکردنەکەش نامێنێ چەوتێکەش نامێنێ کورتێکەش نامێنێ. زۆر باشە بەڵێ. بابەتێکی ترت ئاماژە پێ کرد ئەویش درێژکردنی ئێسک ئێسکە جوانکاری بەڵێ. باشە دکتۆر ئەمە چۆنە ئێستا لە جیهانا زۆر کەس ئەبینین بە تایبەتیش ئەوەی کە من ئەیبینم پیاوان بەڵێ. زیاتر ئەم نەشتەرگەریە ئەکەن ئەمە تا چەند با بڵێین سەرکەوتووە؟ وەڵاهی لە وڵاتی ئێمە من بە حەزەرەوە ئەو شتەکەم لەوانەیە بۆ چەند کەسێکم کردبێت. مافی ئەوم نیە کە ناویان تەنها بۆ بێنم. جوانکاریە دکتۆر بۆی باڵایان بەڵێ بەرز بەس ببێت بۆ یاخود هۆکاری جوانکاریە تر هەیە؟ هەندێکی کە هەبوو جاران ئەوانەی کە کورتە باڵا بوون گرنگترین کێشەیان دوو شت بوو یەکێکیان ئەوە دەستمان ناگاتە تەلەفۆنە گشتیەکان ئەوی کەشان ئەوە لە شوێنان کە چینە تەوالێت ناتوانین بچین تەوالێتی گشتی بەکار بێنین تەبعەن ئێستاوە تا ڕادەیەکی زۆر لە جیهانە چارەسەر کراوە ڕاستە. شوێنی تایبەتی خۆیان هەیە بەس لەگەڵ ئەوشا هەیە حەزەکا باڵای بەرز بێ بەس ئەو باڵا بەرزکردنەوەی ئاسان نیە تۆ بتوانی باری دەروونی و جەستەیی نەخۆشەکە زامن کەیت ئینجا دەستی پێ بکەیت چونکە ئەمە تۆ ئێسکەکە ئەشکێنی ڕۆژانە خۆی درێژەکاتەوە ملیم ملیم ئاخۆ ئەو ماوەیە ئەتوانێ پارێزگاری لە پاک و خاوێنی جیهازەکە بکا ئەتوانێ بەردەوام بێ لەگەڵیدا جاری وایە پێویست بەوە کە مەسنەدێکی بۆ دانێی بۆی پاژنەکەی بیا لە عەرز تا ئەو کاتە گۆڕایل زۆر شت کارێکی ئاسان نیە لە باری دەروونی و کۆمەڵایەتیەکە ئەگینا وەکو باری جەستەیەکەی ئێمەمانان کە شارەزاییمان هەیە لەو بوارە ئەزانین چیەکەین و چی ناکەین. بێگومان ڕاستە بەڵێ. دکتۆر ئەم بابەتە هیچ گرفتێک بۆ سەر با بڵێین ژیانی کەسەکە دروست ناکا لە کاتی نەشتەرگەرییا یاخود لە دواترا کۆمەڵێک موزاعەفاتی زۆری بۆ دروست ناکا چونکە کامەیان؟ ئەو درێژکردنەوەی ئێسک بەڕاستی بابەتێکی خۆی هەستیارە لە بەڵێ تەواوی ئەو جیهانیشا. شێوەیە بۆی دروست ناکات چونکە تۆ بەرە بەرە ئێسکەکە کە درێژەکەی تۆ دەمارەکەش درێژە بێتەوە بۆری خوێنەکەش درێژە بێتەوە پێستەکەش درێژە بێت لەگەڵا ماسولکەکەش ڕاستە. شتێکی بەرە بەرەیە بەس بە شێوەیەکی گشتی ئەوانە سەرکەوتووترە کە پێ پەلێکی کورترە لە پەلەکەی تری خاستەن بەهۆی کارەساتەوانە چونکێکم دەمار و بۆری خوێنەکە هەر خۆی لە ئەسڵیا درێژە تۆ بەس کێشەی ئێسکەکەت هەیە لەگەڵ ماسولکەکە. زۆر باشە دیارە بۆم بابەت و حاڵەتانەش خواردنیش بابەتێکی گرنگە. بێگومان وەکو وتم خواردن بابەتێکی زۆر گرنگە جوڵەی نەخۆشەکە ئێمە کە ئامێرە چەسپە دەرەکیەکەی بۆ دائەنین زۆر نەخۆشمان هەیە بەڕاستی خۆشبەختانە بۆ ڕۆژی دوایی هەڵەسێتە سەر پێیان پێ دانێ لە عەرزا زۆر باشە هەشە بە پێچەوانەوە ڕاستە تێگەچێ باری دەروونی زۆر بەڵێ باشە پرسیارەکانمان زۆرن بەڵام ئێستا لەگەڵ بەڵێ بینەرانمانە ناوبڕێک وەرەگرین و فەرموو بەردەوامین سەرچاوە. لەگەڵتانا فەرموو. ئازیزانی سێوی سەوز دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆرە هاتوینەتە لای شێف بزانین خواردنەکانی گەیشتون بە کێ بۆی تامی بکەین و باسیش لە ئەو خۆراکانە بکەین کە بۆ ئێسکی ئێمە بتوانین لە ژەمە خۆراکیانمانە زیای بکەین دکتۆر دووبارە سڵاو لێبێ سپاس شێف گیان ماندوو سەرچاو نەبی زۆر سپاس. ماندوو نەبی دکتۆر خێر بێت. مێزەکەی شێف چۆنە بینی هەرچی وەڵاهی دکتۆرێک زۆر بێتە ئێرە ئەڵێن زۆر زۆر ڕازاوەیە زۆر ڕازاوەیە ڕازاوەیە ئەوەش بە هەموو کەس ناکرێ باشە ئەو بەهرەی شێگەر خوایە. زەوقی ئەی بێگومان ئەوەش مێنەیەکە ڕاستە مێنەیەکە و مامورە عەفو بکە. شتێکی ئاسان نییە بەس تەبعەن شیری لەگەڵ بوایە بۆ ئێسک زۆر چاک بوو ئاوی سەر و پێش بۆ ئێسکی شکاو هەر زۆر زۆر چاکە. دکتۆر تا چەند ئەم بابەتانە بۆ نمونە لە کۆن و لەسەر نەخۆش تاقی کراونەتەوە ئەم خۆرا خواردنانە بۆ بەڵێ ئەوەی کە بەڵێ بۆ ئەوە ئێسکیان سوودی هەیە؟ بێگومان شیر ڤیتامین دی تیایە و کالیسیۆمی تیایە ڕاستە. کەم پێکهاتەیەکی گرنگی ئێسکە و ئاوی سەر و پێش تاقیکردنەوەی لەسەر کراوە توێژینەوەی لەسەر کراوە ئێسک کە ئەشکێ زۆر بە زووتر یەکەگرێتەوە گەر ئاوی سەر و پێ بخوا ئەو دوو شتە زۆر جگە لەوەی بێگومان ئەزانین تیشکی خۆر و چەند دەرمانێکیش هەیە کە کاریگەری خراپی هەیە لەسەر ئێسک بە تایبەتی کۆمەڵی ستیرۆیدەکان کە پێڵن دەرزیە شیریەکە. باشە بۆ کەسانی کە بەکاریان هێناوە ئێستا ئێسکەکانیان بۆ نمونە گرفتی چی بۆ دروست ئەبێت وەڵا گرفتی دەرمانەکان ئەوەی مەبەستم. بۆ ئەبێ بە تایبەتی وتمان کۆمەڵی ستیرۆیدەکە جگە لەوەی کەوا تووشەوە بێ ئێسکەکان حاڵەتێکە بە ئینگلیزی پێڵن osteoporosis واتە هەشاشەی بزانین پێڵن بە عەرەبی بە ئاسانی ئەشکێ و کونەکانی گەورەترە و تووشی ئەوە ئەبێ بە شێوەیەکی گشتی پاش ئەوەی کە کۆڤید بڵاو بووەوە ئەو ستیرۆیدانە بەکاریە تەماشاکەن ژمارەیەکی زۆر نەخۆش هەیە ئێسکەکانی سێبەنگیان سەری ئێسکەکەی خوێنی بۆ ناچێت بە تەواوەتی و ڕەژە بێتەوە لەبەرئەوە کاریگەری خراپی هەیە بۆ سەر مانە ئێسک. چارەسەریان هەیە دکتۆر وەڵایی زوو دەرمان فریای کەوی بێت؟ چارەسەری باشترە و لە هەمووشی گرنگترەوە جارێکی تر ئەو دەرمانە بەکار نەهێنیت دوور کەویتەوە لە بەکارهێنانی ئەو باشە لە دەرمانە. دوای وەستانی ئەم دەرمانانەوە کە تۆ ئاماژەت پێکرد دیارە گرفتێکی زۆر بۆ ئێسکی کەسەکان زۆر. دروست ئەکات چارەسەر هەیە بتوانی وەریگرێ یاخود ئەمانە؟ هەندێکیان ئەگاتە قۆناغێک چارەسەری نییە تەنها مەگەر گۆڕینی جومگەکەی بۆ بکەیت کە زۆر زۆر پەرەی سەندووە بەڵام لە سەرەتاوە بێ چارەسەری هەیە هەندێکیان بە دوورکەوتنەوە لەو دەرمانە هەندێکی کەیان ئێسکەکە کونەکەی بۆی خوێنی زۆر بۆ بێت و خەپلەکانی خوێنی خۆی تێ ئەکەیت ئەمانە کە چارەسەری هەیە بەڵێ. زۆر وەستان گرفتی چیە بۆ ئێسکەکانی ئێمە باوە لەس لە شێفەوە بیرم کۆتەوە چونکە شێف ئیشەکەی بەردەوامی بە پێوەستانە. ئەگەر بجوڵێی لەگەڵیا زۆر چاکە چونکە کە جوڵێیت ئەو بۆری خوێن و ماسولکانە کەوێتە جوڵە ئێسکەکە خۆی نوێ ئەکاتەوە بەردەوام چونکە لەناو ئێسکە کانزاکان هەیە ئەو کانزایانە ئەبێ بنیشێ و بجوڵێ بەڵام لە جوڵا بوویت. هیچ کێشەیەکی نیە بەڵام وەستانەکە باش نیە وەستان بە تەنها بۆ پشتێشە تەنانەت بۆوانەی کە بۆریەکانی خوێنیان کشاوە دەوالی قاچەر چەنگەوە تایبەت بنتیتی من نییە بەڵام کە ئەجوڵێ ماسولکەی کرجە بێ خاوە بێتەوە خوێنەکەیەت و ئەچێت ئەو دەوالیە زیان ناکە بەڵێ. زۆر باشە کەوایە بەو پێی کە بەڕێزتان دکتۆری ئێسکن با پرسیاری ئەوە بکەم ئێمە زیاتر چی زیاد بکەین بۆ ژەمە خۆراکانمان جگە لە ئاوی سەروپەکەی ئاماژەت پێکرد واروا شیر بۆ ئەوەی کە بینەرانیشمان بتوانن بە تایبەتیش ئەگەر بۆ مناڵان بێت لەوانەیە سوودی زیاتر بێت. بە شێوەیەکی گشتی میوەکان هەموویان زۆر باشن. باشن. جگە لەوەی کە مادەی زینگی تیایە، مەگنیسیۆمی تیایە، میوە بە شێوەیەکی گشتی هەمووی باشە و تا بکرێ و جگە لەوەی کە بۆ ڕیخۆڵە باشە هەرچەند ئەوە ئیشی من نییە خەڵک دوورەخاتەوە لە قەبزی و ڕیخۆڵەکانی بە ئاسانی کارەکات. بەڵێ. کەواتە ئەم ئەم بڵێین شتێکی چاکە قاپەی ئەم شێف تێکەڵە چۆنە بینیم ئەم تێکەڵەیە تێکەڵەیە. زۆر چاکە سێوی سەوزە لەوانەیە جارێکە سێوی زەرد و سووریش بێ ڕاستە ئاڵای کوردستانەکەی تیا دەرچێ ڕاستە ئینجا خەیار هەیە لێرە هەڵوژە هەیە دیارە هاوین فەسڵێکی وەرزێکی زۆر زۆر باشە دکتۆر بۆی کەمە سوود لە میوەکان چکە زۆرترین میوەی تایە بەرهەم بەڵێ بێگومان لە هاوینانە زۆرترین میوە هەیە باشتر وایە بەکار بهێنرێت بخورێت. باشە لێرە شێف جاجکی بە شێوەیەکی جیاواز دروست کرد تۆ ئەوەنەی کە جاجکە خواردوە بە تایبەتیش لە شاری سلێمانی هەر بەم شێوەیەیە تۆ قەت کشمیشی بینیوە لەناو وەڵاهی جاجکە؟ باوەڕ ناکەم ئەمە تایبەتە وەنیە؟ ئەوە منیش قەت تایبەتە نەوەڵا نەمبینیوە منیش تیام وتم نەدیوە شێف زیاتر ئێمە سیر ئەبینین شتێکی کەی تیایە تیایە وەنیە؟ ئەمە چیە ئەوە ئەوە جاترەیە. ئەوە جاترەیە جاترە چاکە زۆر زیاتر چاکە. ئێمە سیرمان بینیوە تیایە ئەم تایبەتمەندی و شێوازی گۆڕینی خۆراکانە چۆنە بینی دکتۆر وەکو تەبعەن ئەوە دکتۆرێکی ئیشتیها ئەکاتەوە کە ئێسک تۆش جۆراوجۆر ڕازاندتەوە وا لێکە ئیشتیا ڕاستە. بکەێتەوە وەکۆ زان لە کاتی خواردنا بێگومان جەوێکی لەسەر خۆ بگونجێنرێت خۆ گەر مۆسیقایەکی لەگەڵا بێ بۆی بە ئاسانی هەموو ئەو ڕژێنە گڵاندەکان کاری خۆی بکات و نەبێتەوەی گرفت لەناو کۆئەندامی هەرسدا. زۆر باشە سوپەکەش لەبەردەمی تۆیە ئێمە ئەمڕۆ شێف شۆفانی بەکارهێنا بۆ ئەوەی لە ناو بڵین سوپەکە بێت هەم بۆ خەستکردنەوە و هەموو زانی کە شۆفانی جێسە بابەتێکە لە تەواوی جیهانە زۆر بەکارێنرێ بە تایبەتیش بۆ سوپ ئەو چۆنە بۆ ئێسک؟ ئەوەش کاریگەری خۆی هەیە بۆ ئێسک زۆر چاکە ڕیشاڵی تیایە وابزانم گەرمەشامیشی لەگەڵایە گەرمەشامیشی تیایە زۆر چاکە هەمووی گۆزەری تیایە کە ڤیتامین ئەی و ئی تیایە بە شێوەیەکی گشتی وەک وتمان بەروبوومە ڕووەکیەکان زۆر زۆر چاکە. بۆ وەرگرتنی ڤیتامین دی وەکو تۆ ئاماژەت پێکرد دکتۆر تەنها سوود لە خۆر وەرگرین بۆی ئێسکێکی پتەومان هەبێت یاخۆ دەتوانین لە ڕێگەی خواردنی تەندروستەوە لە ڕێی با بڵێین دەرمانی باشیشەوە بتوانین خوا وەڵا تا بکرێت دوور کەویتەوە لە دەرمان. دوور بکەوینەوە. شتی سروشتی باشترە خواردن باشە جوڵە زۆر زۆر باشە خۆدانە بەر تیشکی خۆر باشە ئەو سێ شتە کاریگەری تەواوی جوڵە وەرزش زۆر زۆر ڕێگرە لەوەی کەوا تۆ بە ئاسانی ئێسکەکانی نەپوکێتەوە و نەشکێت. بۆ کەسانی کە زۆر کات لەژێر چارەسەران بۆ نمونە یەکێک وەک خۆت ئاماژەت پێکردوە کە ئێسکەکانی ئەبێ بە چەندین هەنگاو بۆ ڕێک بکرێتەوە نەشتەرگەری زۆر گەورەی بۆ کرێ لەم کاتانەیە چ ڕێن چۆن ڕێنمایی نەخۆشەکانەکەی هەم بە خواردنی خۆراک و هەم بە ئاگا لێبوونیش لە خواردنی خۆراک ئەوە گرنگێکی خۆی هەیە خاوێن ڕاگرتنی جیهازەکە ئەویش گرنگیەکی زۆر زۆری هەیە جوڵان تا بکرێ ئێمە نەخۆشمان هەیە لە دووەم ڕۆژی نەشتەرگەریەکەوە ئەکەوێتە سەر پێی خۆی ئەوانە زۆر زوو چاک دەبنەوە زۆر زوو ئێسکەکەشی کە بۆ درێژەکەی ڕەقە بێت بەس ئەوەی کەوا ناتوانێت بەت یعنی خۆی باری دەروونی ئەو شتانەی تێکچووە هەست دەکەی کاتێکی زیاترەوێ بۆی کەوا چاک بێتەوە. دیارە لە ئێستا کۆمەڵێک ئامێری ژەبینین کاڵێن بۆ ئێسک باشن خەڵکێکی زۆر بەکاری ئەهێنێت ئەم بابەتانە بەڵێ ئەمانە چۆن بەکارهێنانەکەی سوودی هەیە گرفت دروستەکە کە لەژێر ڕێنمایی بۆ بڵین ئێسکەکانمان بۆ ئێسکێکی تەندروستمان هەبێت ئامێر بەکار بۆ ئێسکی تەندروست بۆی تەندروست بێت شتی لەو بابەتە لە زانستا هەیە یاخود وەکو با بڵێین عیلاج تەبیعییەک. چارەسەری سروشتی، ئەوە بێگومان چارەسەری سروشتی ئەوە هەیە ئەوانەی کە ماسولکەکانیان ڕەقە بێت. نا بێگومان دکتۆر بۆ ئەوەی کە بۆ نمونە بابەتێک کە پەیوەستی بێ بە چارەسەری سروشتیەوە بێگومان بە بڵێین ئامێرەکان زیاتر بەکار ئەهێنرێت و زۆر کاتێ بۆ نمونە گرفت لە ملا هەیە زۆر کاتێ لە پشتا هەیە ئەمانە چۆنن؟ بێگومان حەتا لە کاتی درێژکردنەوەی ئێسکا، بۆ نموونە تۆ ئێسکی قاچی بۆ درێژەکەیتەوە، ئەگەر بە تەواوەتی چارەسەری سروشتی نەکا، وای لێیە پاژنەکەی نەیە لە عەرز. ڕاستە. لەبەرئەوەی بە چارەسەری سروشتی ئەو ماسولکەی بۆ خاو بکرێتەوە و وابێ پاژنەکەی بیا لە عەرز یا ڕانی بۆ درێژەکەی تەماشاکەی ئەژنۆکەی چەوتە بێت ئەمیش بێگومان تە لە کاتی خۆیا چارەسەری سروشتی بۆ بکرێت و نەخۆشەکەش هەوڵبەی خۆی بیجوڵێنێ ئەتوانی ڕێگری بکەی لەو ماکە. باشە ئەکرێت نەشتەرگەریەک بە ئەنجام بگەیەنرێت لە یەکەم جاری نەشتەرگەریەکەیا نەشتەرگەرەکەی سەرکەوتوو نەبێت هەوڵبات لە جاری دووەما سەرکەوتوو بێت قەت لەم شێوازە هەبووە دکتۆر؟ بەڵێ ئێمە بە نیسبەت درێژکردنەوەی ئێسک بە سێ قۆناغ ئەکرێت قۆناغێ ئەگەر بیکەین بە ئینگلیزی ئەو گرفتانەی کە یەتە ڕێگەی ئەبێتە هۆی بەس گرفتی بۆ دروست دەکا هەندێکی تران پێوترێ ڕێگر هەندێکی تران ئینجا پێڵی ماک مەبەستمان چییە لە گرفت بۆ نمونە ئێسک درێژەکەی تۆ تەماشاکەی نەخۆشەکە پاژنەی نایە لە عەرز ماسولکەکە کرژ بووە ئەو پێوترێ گرفت بە ئینگلیزەکەی problem تەنها بە چارەسەری سروشتی بەبێ نەشتەرگەری ئەتوانی زاڵبی بەسەریا بەڵام هەمان کرژبوونی ئەو ماسولکەیە ئەگەر نەتوانی بە نەشتەرگەری ببورە بە چارەسەری سروشتی ماسولکەکەی بۆ خاو کردەوە پێویست بۆ کە بیبیتە هۆڵی نەشتەرگەری ماسولکەکەی بۆ درێژکەی ئەو کاتە لە گرفتەوە ئەبێ بە ڕێگر obstacle لە problem ەوە بێ بە obstacle بەڵام ئەگەر هاتوو تۆ ئامێرەکەت دەرکرد ئنجا تووشی شکان بوو ئەو کاتە پێوترێ ماک. کەواتە ئێمە شێوازی پۆلاندنەکەمان فەرقی هەیە لە چاو بەشەکانی تری پزیشکی تا. ماندوو نەبن. سپاس. ئینجا پێم خۆشە تامێکی سوپەکەی شێف بکەی بزانی چۆنە. زۆر چاکە. لەبەرئەوەی هەم ڕەنگیشی زۆر جوانە وەنیە دکتۆر؟ بێگومان. فەرموو بزانە چۆنە تامی. خۆشە دووبارەی بێوێنەیە. کەینەوە لە ماڵەوە؟ بێوێنەیە. دووبارەی کەینەوە. دکتۆر ئەتوانی لە جاجکەکەش بخۆی تامێکی بزانی چۆنە نازانم یەکەم جارەوە نییە بە کشمیش و جاتر و ئەم بابەتانەوە ئەو چۆنە دکتۆر دووبارەی کەینەوە لە ماڵەوە ئەویش باشە زۆر چاکە کەوایە سوپاس دکتۆر بۆ تەواوی زانیاریەکانت بۆ هیوایم کە کۆمەڵی زانیاری زۆر باشمانیا بێت بە بڵین بینەرەکانمان شێف سوپاس بۆ تۆ زۆر زۆر سوپاس بۆ ئەو خواردنە تەندروستانی هەموو کاتێک دەستەکانت خۆش بێ سوپاس دووبارە بەخێر بێن پرۆگرامەکەمان جوانتر کرد ئازیزانی ئێمە سێوی سەوزێم ئێوارەیم پێشکەش کردن تا پرۆگرامی ئایندە تەندروست باش بن ماڵتان ئاوەدان بێ و خواتان لەگەڵ بێ.